ساڵتان لێبێت بینەرانی کوردسات نیوز، من ئاوڕۆ تۆفیقم لە ئەڵقەی شەوی بەرنامەی پانۆراما پێتان گەیشتینەوە. پێشهاتی نوێ سات بە سات لە سووریا دێتە ئاراوە، یعنی ئەوەی کە لەو وڵاتە دەگوزەرێت بە تەواوەتی گۆڕانکاریەکی نێوخۆی ئەو وڵاتە لەگەڵیشە گۆڕانکاری نێودەوڵەتی و هەرەمایەتی بەدوادا دێ، بە تایبەتی یعنی ئێستا کە سەروبەندی یعنی بەڕێوەبردنی ئەو وڵاتەیە لەلایەن حکوومەتی ڕاگوزەرەوە و سەرەک وەزیرانیش دیاری کراوە. بەڵام ئەوەی کە پێشبینی ناکرێ لە سووریادا سیرەکەین ڕووەدا ڕۆژ بە ڕۆژ ئیسرائیل لە بەرەکان و لە سنوورەکانی ڕابردووی خۆی دێتە پێشەوە و ئێستاش بە تایبەتی لە ڕۆژاوی کوردستان لە بە نێوەندگیری ئەمریکا ینی لە هەوڵدان کە هێزەکانی سووریای دیموکرات لەگەڵ تورکیا بگەنە ڕێککەوتنێک بۆ ئەوەی کە بە تەواوەتی منبەج چۆڵ بکرێت و هێزی هەسەدە و سووریای دیموکراتی لێ نەمێنێت و هێزەکانی سووریای دیموکراتیش لە ڕۆژئاوا دەیانەوێت لەگەڵ بەرەی تەحریر و شام هەماهەنگ بن بۆ ئەوەی کە هەمویان پێکەوە لەگەڵ سەرجەم پێکهاتە و لایەنە جیاوازەکان لە سووریا دۆخی ڕاگوزەر و حکوومەتی ڕاگوزەری سووریا پێک بێن و بەشدار بن لە بەڕێوەبردنی وڵاتدا. کارتێکەرە هەرێمیەکان تا چەندە لە ئێستادا کاریگەرن بۆ ڕەوشی سووریا؟ زلێزەکان بە تایبەتی ینی ئەمریکا کە کاریگەریی زۆری هەیە بەسەر ڕەوشی سووریا و هەروەها ئیسرائیلیش، ئەمانە بەرژەوەندەکانی خۆیان چۆن لەو وڵاتە دەپارێزن؟ ئەمشەو گفتوگۆکەین لەسەر کۆی پێشهاتە نوێیەکان لە سووریادا بە میوانداری بەڕێز مەسعود ئەگۆ، نووسەر و ڕۆژنامەنووس کە بە سوپاسەوە لە ڕێگای سکایپ لە وڵاتی ئەڵمانیا لەگەڵمانە. بەڕێز کاک مەسعود سڵاوت لێبێ. ینی ڕەوشی سووریا بە گشتی ینی دەبینین سات بە سات پێشهاتی نوێ دێتە پێشەوە. خوێندنەوەتان بۆ دۆخی سووریای دوای ئەسەد چییە؟ ئێوار باش بۆ تا بۆ هەموو تەماشەڤان. بەڕاستی وەکو دەزانن یعنی ڕەوشا سووریا وەکو هەموو دەولەتێک کۆ ژ شەر دەردەکەوێ، بە تایبەت 54 ساڵ مالباتەک حوکمداری لە سووریا بکە، باڤ و لاو و ژ دوو وان دە پارتیەک ژ ساڵی 63یان دە حوکمداری سووریا بکە، نە یعنی ئاسانە کۆ ڕەوشا سووریا زەلال ببە. بەڕاستی ئەو چەکدارێن گۆ ئیرۆ دەسەلاتی لە سووریا دکن بە پاش وان وان پاشیەوانە مەسەلەی ئیسلامیە، مەسەلەی جەبهەت نوسرا بوون، بە تایبەت ئەبوو محەممەد الجەولانی وەکو سەرگرتەیەکی ئەلقاعیدە بوو، دوورە بوو داعش لە سووریا شاغی ئەلنوسرە چێکرد و نەها هەیئەت فەتح شام چێکرێ. ئەو ڕەوش نەزەلالە بۆمە هەموو خەڵکی سووریا، بۆ تایبەت بۆ کوردان زیاتر نەزەلالە بەر ڕەوشی گشتی لە ڕۆژهەڵاتە ناوین، وەکو وەدیتی لە مەسرێ چاوا چێ بوو، لە تونسێ، لە ئەفغانستان وەختی دەمێ گۆ ئیسلامی ڕادیکال تێنە سەر ڕادەی سەر حکم، بە دەستپێکێدا وەکو خۆتابێکی نەرمی ڕۆمەنسی پێشکێشی هەموو ملەتی دکێن، دەبێژن ئازادی بۆ هەر کەسی هەیە، مافی هەر کەسی هەیە. لێ مخابن پاشی 6 مانگ ساڵێکی داماکۆ ئەو کەسانە بێتر لە حکم زیاتر قەوەتێ خوا یانجی ئەساسی خوا داتینن، پێش پێش دکێن ئەو کەسانە هێدی هێدی ڕوویە خوا برا پێش خەلکێ دکێن. بن بۆ مە بەێ. بەڵێ، ئەمەوێ ئەوە پرسم، ینی باسیت لە گۆڕانکاریەکانی ڕابردوو کرد، بە تایبەتی ینی بەهاری عەربی، ئەوانەی کە بۆ نمونە لە میسر گوزەرا، لە تونس گوزەرا، لە لیبیا، لە سووریا ژیانی بەدەر نەبوو لەوە. بەڵام ئەم ڕەوشەی کە ئێستا هەیە و ئەم باڵادەستی هەندێک لایەنی ئۆپۆسیۆنی ڕابردووی سووریا کە ئێستا بوونەتە باڵادەست لە دوای بەجێشتنی دەسەڵات لەلایەن بەشار ئەسەدەوە، جیاوازی هەیە لەگەڵ بەهاری عەرەبی یاخود نا، یا جۆرێکی دیکەیە ئەمەیان بەڕاستی کە دەگوزەرێت بەرژەوەندی بە تایبەتی ئیسرائیل و ئەمریکایە کە لە ناوچەکەدا ینی دەگوزەرێ؟ بەهاری سووریا بەڕاستی لە پاش 13 ساڵە چێ بوو لە سووریا، وەک ساڵی 2011 دەست پێ کرد، وەکو لە مەسرێ و لە بەهارە عەرەبی لە تونسێ دەست پێ کردن، لەکن لە سووریا زیاتر کرد 14 ساڵ 13 ساڵ تقریبا شەڕێ براکوژی، شەڕێ ناوخۆ لە ناوبوو هەموو کەسێن هەندێ سووریادا. چ ji aliyê rejîma çûyî Beşar el-Esed yan jî ji grûpên çekdar yan dûvre grûpên ku Tirkiya li paş wan e wekî niha Ceyş el-Wetanî li yê ku êrîşên li ser Minbicê kirin ew kesana îro bêtir yanî rewş xerabtir dikin. Tecriba Mesrê û Tûnisê li ber bi çav e. Bi rastî dema Îslamî hatine li ser hukm min bi xwe ziyaretî Misrê kiribû, Tûnisê kiribû. Wê demê de di destpêkê de gelekî yanî hemû kesên ku hatine siyasetmedar, çekdar hemû digotin êsta yanî rûpelekî nû ye di dîroka me de, roja me de, rojavayê me de. Ev kesana di destpêkê de mixabin têne ser hukm, kontrolî baş dikin, hemû artêş dixin bin dest xwe de, sîlah û çek hemû bin dikeve dest de, aboriyê welat dikeve bin dest de. Êsta dûvre ew kesana êdî kontrol dikin bêtir xak û erd, kesê ku bêtir kontrola xak û erd bike ew bêtir dikare wekû erebî dibêjin ke'ke yan jî gato bêtir kare parçakî mezin jê bistîne. Emro بەلێ. وەڵا ویستم ئەوە بپرسم هەڤاڵ مەسعود یانی کۆنترۆڵکردنی بە تایبەتی ئێستا سووریا لەلایەن گروپە ئۆپۆزسیۆنەکانی ئەو وڵاتەوە تا ڕادەیەک یانی ئێمە ئەبینین ڕۆژانە پێشهاتی یانی نوێ دێتێ پێشەوە بە تایبەتی یانی لە چەند ڕۆژی ڕابردوودا ئیسرائیل هەندێ ناوچەی گرنگ لە دیمەشق لە قامیشلۆ لە سووریا بۆردومان دەکا کە دەگوترێ ئەمانە یانی کەلوپەل و هەروەها چەکی قەدەغەکراوی سووریای تێدا بووی ڕژێمەکەی ئەسەد. گریمان ئەم چەکە قەدەغەکراوانە کەوتە دەست ئەم هێزە ئۆپۆزسیۆنەی کە ئێستا سوریا دەبا بەڕێوە، مەترسیەکەی چیە بە حەقت یانی بۆ وڵاتێکی وەکو سوریا کە ئێستا خۆی لە پەشۆکاوی دایە؟ بەڕاستی یانی ئەڤ دە سالێ داوی دە ئیسرائیل ڕۆژانە ئێریشی ئەسمانی لە سەر ئارتێشی سوریا تانی bi nerîna min de ew yanî ئەو ئەو دیفاع جەوی ئەو مەدفەعیە ئەو تانک و ئەو هەموو تشتێ ئێریشە ئارتێشە سووریا ئێدی زێدە نەمایە لاکن پشتی رژیم هات ینی داخراوە ئەو کەسێک کۆ کۆنترۆلی سووریا دکن نەتەنێ هەیئەت فەتح شام یان ژی قەسەدە ئەو کەسانە ناخوازن سیلاحێ یە ینی وەک بێژن موشەکên دوور یان ژی سیلاحên استراتیجی تێکەڤن دەستێ ڤان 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 گروپێ چەکدار دە دبێ وەکی مەترسی ژ ئیسرائیلێ رێ ک رۆکێ ژ رۆژا ببێ شەر نابێنا وەلاتێ سووریا نوو و دەولەتا ئیسرائیلێ. لێ نەرîna min de سووریا di nêzîk de 50 salê dî jî nikare şer digel Îsraîlê bike yan jî li gel çi dewleteke din bike jî ji ber ew dewleta got 14 sal, 13 sal, 14 sal teqrîben di yanî qeyranekî dijwar de Tiştekî li ser yanî avahî nemaye. Sûriye eger îro dest pê bike avahî bike ziyadtir 20 sal ji vê dewletê lazim e, vê ji vî welatê lazim e ku li ser nigê xwe bisekine, li ser piya bisekine. Ji ber vê yekê Îsraîl îstihdafa hemû moşekên Sûriye kir, hemû bi taybet ew kesê ku ew ew moşekên ku Metirsiyê Îsraîl hebûn ku wek mûşekên dirêj yê ku kari bigihîje erda Îsraîl ji hin nav xwe Sûriye yanî. Di nerîna min de ew çek ew çek neman yek car tenê mabû li Firokxanê Qamişlo ew jî yanî li Girê Terteb li nêzîkî Qamişlo bajarê Qamişlo ye ew jî bi tewawî yanî bombe kirin. بەڵێ مامۆستا مەسعود یانی با بێینە سەر بە تایبەتی ڕاستە ئێستا بۆ نمونە ڕەوشی سووریا بە تەمامی ئاڵۆزە بەڵام ئەمە با بێینە سەر ڕەوشی کوردان لە ڕۆژاوی کوردستان یعنی ڕەوشی کورد لە ڕۆژئاوا لە ماوەکانی ڕابردوودا کۆمەڵێک هەرێمی سربەخۆ و کۆمەڵێک کانتۆنی سربەخۆ و دەسەڵاتێکی تا ڕادەیەک ینی مستەقیر و سەقامگیر هەبوو لەو ناوچانەدا بەڵام ڕاستە ئەمان بینی ڕۆژانە ینی گروپە چەکدارەکانی سەر بە تورکیا هێرشیان دەکردە سەر هەندێ ناوچەی ڕۆژاوی کوردستان. ئێستا ڕۆژاوی کوردستان زۆرێک لە ناوچەکانی پێشووتری ژێر دەسەڵاتی بەشار ئەسەد کەوتۆتە دەستی. بەڵام ئەوەی کە بیستمان ئەمڕۆ دەوترێ دێرزۆری چۆڵ کردووە و هەندێ ناوچەی دیکەش. کورد ئەتوانێ پارێزگاری لە پێگە و ستراتیژی خۆی بکا لە ناوچەکەدا و دەیەوێ بەشدار بێ لە حوکمڕانییەکی دادپەروەر لە تورکیا لە سوریادا؟ تەنێ دخوازم یەک خالە زەلال بکەم، دێرزۆر بخوە نە di bin kontrolî Qesede de bû. Dêrezor wek hûn dizanin çemê Ferat di navbera Sûriya diçe, ew çema ya li yanî keviyê rohilat û keviyê roava. Keviyê rohilat di kontrola Hesede de ye û keviyê roava di kontrola rejîma Esed de bû. Berê daxirawe. Yanî bajarê Dêrezor bi xwe çemê Ferat wekû Bexda di nav navê wê derbas dibe dikû du şar. Dema rejîma Esed ket yanî Qesede dixwest kontrolî bajar navenda bajarê Dêrezorê kontrolê li ser bike û hewwiha jî firokxana Dêrezor ya leşkerî ji bo leşkerên çekdarên Daiş nevegerin wî bajarî. Yanî bi rengekî demekî bû ew jî bawer im di nerîna min de di guftugo û di yanî erêya Tehalufê Dewlî de yan jî hemahengiya navnetewî di şerê dijî Daiş de hebû. Tenê rojên dawî de bi alîkariya mixabin artêşa Tirkiya, firokên Tirkî ê esma yanî ê leşkerî, dronê Tirkî ew bajarê Minbic ji dest çû nêzîkî cisrekî yan jî Berek jêr dibêjin Qereqozak li ser çemê Feratê nêzîkî Kobanê ye. Çekdara hewl da ku derbasî yanî keviya rohilatî Ferat bibin lê Qesede û hemû grûpên din yê ku pê re alîkar in ew lê lê rawestandin. Wek em wek hûn dizanin û di nav nûçeya jî dihate gotin wezîrê Tirkiye wezîrê derewê Tirkiye li gerê Amerîka axiftin û her wiha jî çekdar û ê bibire wezîrê dîfayê Amerîka û Tirkiye guftugoyeke çêbû ku ew şer raweste li ser cisrê Qereqozak û bêtir bigin guftugoyekê nabêna Qesede û Tirkiya di pêşerojê pêşerojê de ka bên çawa rewşa Sûriya bi. Pêt وایە ئەو گفتوگۆیە ئەگەر ڕوو بدا لە نێوان یانی قەسەدە و هێزەکانی سووریای دیموکرات لەگەڵ تورکیادا بە نێوەندگیری ئەمریکا پێت وایە سەرکەوتووە بێ لە ئێستادا لەم کاتە؟ Di nerîna min de bo kontrolî aramî li hundirê Sûriya rewşa Qesede baş e ne xerab e. Qesede li paş wêna hemû xelkên ne tenê Kurd in wek hûn dizanin Qesede hêzekî leşkerî ye li hundirê Sûriya, Ereb in, Kurd in, Turkuman in, Suryan û Athûr in yanî ji pêkhatiyê wê wê deverê ne. Ew kesana ji warek girîng e wekû pêwest e hetanî jî bo xatirê rewşa aramî û aştiyê li hundirê Sûriye ku guftugo li gel Qesede û Heyetê Tehrîrê Şam jî çêbibe teban bi alîkariya Amerîka. Her wiha nerîna min de erêya Tirkiya divê li ser vê guftugoyê çêbibe ta ku hemû yanî partiyên Sûrî, xelkên Sûrî bigihêjine rewşeke Nabêjim aramî bi taybet 100% lakin alel eqel kontrolî vî welatêkî bikin. Qesede wekû de facto wekî îro jî Heyet Tehrîr Şam li Dîmeşqê li Şamê de facto yê bi hukm emr el waqi bûne kontrolî vê mentiqê dikin, kontrolî vê herêmê dikin. Yê ku sîlah di dest hebe, yê ku çekdar be, yê ku çekî wî hebe ew dikare guftugoyê bike. Bale. Di nerîna min de rewşa Qesede ne xerab e, baş e, lakin bi alîkariya Amerîka û em dibînin divê em hemî jî li bende Serokê Amerîka yê hatiye hilbijardin Donald Trump mangê nû mangê yek sala nû bêtir wê rewşa Sûriya bêtir zelal bibe. ئەگەر بۆ نموونە ترامپ کە دەستبەکار بوو، چونکە هەموومان ئەزانین سیاسەتی ترامپ زۆر جیاوازە لە سیاسەتی دیموکراتەکان و بایدن. ئەم تا چەند سیاسەتەکانی لە داهاتوودا کاریگەرە بێ بۆ سەر ڕەوشی تازەی سووریای دوای ئەسەد و بە دیاریکراویش بۆ کورد لە ڕۆژاوای کوردستان، چونکە ئەزانین ئەمریکا دایما ئەڵێ ئەڵێ کورد هاوپەیمانمانە لە شەڕی لەناوبردنی تیرۆرستانی داعش لەو وڵاتە و بڕیاریشی داوە یانی بنکە و هێزەکانی لە سووریادا بهێڵێتەوە بۆ پاڵپشتیکردنی هاوپەیمانەکانی. مانەوەی ئەمریکا گەرەنتییە بۆ کورد بۆی کە پارێزراو بێ هەرێم و کانتۆنەکانی کاکە مەسعود؟ یانی ئیدارەی ترامپ باوەرم بە تایبەت سەرۆک ترامپ یانی چەند چەند جارە لەسەر مەدیایێ ئاخەفتنێ گۆتی گۆتی ئەم بێتر نهار لە رەوشێ خوەی هندوری بێتر تەرکیز تەکەز و تەرکیز دکن. رەوشا سووریا بۆ مە یانی نە گرینگە لاکن دەما گۆ باوەرم نەرینا من دە بێتە تێکەڤ کۆچا سپی دە یانی ئەو کەسا یا بە تایبەت زیاتر هەزار لەشکەرێ ئەمریکی لە رۆهلاتی چەمێ فەرات هەیە ئەو ئەو لەشکەرانە بە یانی بە ئەرێیا دەولەتا ئەمریکا بە وەزارەتی دیفاعی ئەمریکا هاتنە سووریا بۆ شەرێ داعش. بە ئالیکارییا قەسەدە، ئەمرۆ ژی وەزیری دیفاع ئێ ئەمریکا بە تایبەت پەسنی هەڤالتیا و تێکەلیا لگەل ئەرتێشا ئەمریکی و قەسەدە کریە. د نەریندا من د تەنێ کورد divê یانی نە تەنێ ئیعتیمادا خوە بکن li ser ئەمریکا divê bêtir bi guftûgoyê bi hemû kesên di hundirê Sûriya bikin, duyemîn bi Tirkiya re di nerîna min rola Tirkiya wê di rojên din de wê bêtir yanî hêztir be di hundirê Sûriya de bi taybet kesên yanî çekdar di hundirê Sûriya de hene ew jî wekî Ceyşil Wetenî wek jî mehsûb in li ser Tirkiya û bêtir bi emrê Tirkiya îş şer dikin li hundirê Sûriya. Ve ne tenê Amerîka, gelek terefên dewlî hene wekû Ferensa, wekû Almanya. Yanî rewşa Sûriya ne zelal e, lakin bi nerîna min de ji bo yanî civaka navnetewî hemî dixwazin ku aramî û aştî li Sûriye çêbibe. Pê re eger Kurd negên mafê xwe, eger Xiristiyan negên mafê xwe, eger Durzî, eger Elewî li Sûriye negên mafê xwe yan neyên parastin lê tu carî aştî û aramî li Sûriye çênabe û ew kesê ku hatine îro li ser hukmê Dîmeşqê yanî Heyet Tehrîrê Şam be eger li paş wan jî hikûmetekî nû çêbibe tu carî nikarin kontrolî hemî xaka Sûriye bikin bi taybet wek min gotî yanî îro êgo erdê hukm dike yan jî êgo xakê کۆنترۆلی لەشکەری دکە ئەو دکارە گفتوگۆیێ ژی بکە. ئەو حکوومەتە ڕاگوزەرەی کە پێکهاتووە، حکوومەتە ئینتیقالیەکەی کە ئێستا یانی سووریا بەڕێوە دەبا، یانی ئێمە پێکهاتەکەیمان بینیوە، یانی سەرجەمیان لە بەرەی تەحریر و شام و هێزەکانی دیکەی ئۆپۆسیۆنی ئەو وڵاتەن، بەڵام ئەوی کە یانی نایبینین تیایدا، یانی بۆ نموونە پێکهاتە جیاوازەکانی دیکەیە. حکوومەتی ڕاگوزەر ئاساییە ئاوها پێک بێنرێت و ئەتوانێت وڵات لەم دۆخە دەرباز بکات کە ئێستا تێی کەوتووە؟ بەڕاستی ئەو حکوومەتی ئەیا یعنی حکوومەتی دەمەکیە ئەو حکوومەت ئەسڵەن لە باژارێ ئیدلبێ لە پارێزگەها ئیدلبێ حکوم دکرد وەک ون دزانن ji salê 2017 Cebhet Nusra kontrolî bajarê Idlibê û gundewarê wê dikir. Niha bi taybet Paşî rejîma Sûriya daxirawa ew kesana bi alîkariya hikûmetî Esed û çend wezîrên ji hikûmeta Esed wê bi hev re wekî hemahengiyekî çêkin ta ku bi demekî hetanî li gor me me yanî şopend li ser medya dişopînin heta yekê avdara 2025 bi rengekî demekî ev hikûmet wê kar bike. Lê hikûmetî înqaz li Sûriya ti têkelî bi hetanî bi bi îtîlafî rê nekir, îtîlafa ku li Tirkiya ya ya opozisyona Sûrî ku li Îstanbulê dimîne û hetanî bi bi terefên din jî yan jî bi layînên din jî di hundirê Sûriya de guftego nebû. Tenê ya Heyet Tehrîrê Şam e bi sergirtiya Ebû Mihemed El Cewlanî û Ehmed El Beşîr yê ku serokê vê hikûmetê. بەڵێ ئەمەوێت لەسەر بابەتێکی گرنگی دیکە کە پێشتریش یانی هەر قسەمان لەسەر کرد جەنابیشت وەڵامت دامەوە لە پرسیارێکی کە ینی ئیسرائیل زۆر جار ینی ئەم ئێستا ئەم ڕووداوانی کە ڕووی داوە لە سووریا ینی چاودێرانی نێودەوڵەتی و چاودێرانی ڕەوشی سووریا دەڵێن ینی ئەمە بە پاڵپشتی ئیسرائیل ئینجا ئەمریکا بوو بەڵام ئیسرائیل بینین ڕۆژ بە ڕۆژ هەنگاوەکانی بۆ هاتنە پێشەوە لە ناو خاکی سووریادا فراوانتر ئەبێت و پانتایەکی زیاتر و چەندین کیلۆمەتر ئێستا هاتۆتە ناو خاکی سووریاوە. ئەم لەشکرکێشیەی ئیسرائیل بۆ ناو خاکی سووریا لە ئێستادا کە خۆی ڕەوشێکی دژواری هەنە، ئەتوانین بڵێین ڕەوشەکە خراپتر ناکا لە ڕووی ئەمنی و ئاسایشەوە؟ نا دەریندا من دێ نا یعنی ئیسرائیل بەڕاستی تشتێکی نۆرمالە یعنی ڕێجیمە سووریا داخراوە ئیرۆرۆ لە سووریا ت حکوومەت ت سیستەم ت ڕێژیم تنە کۆ کۆنترۆلا هەمی خاکێ سووریا بکێ بوویە دەرفەتەک بۆ ئیسرائیلێ بۆ چەند کیلۆمەترە دەرباسی باشوورێ سووریا ببە بە تایبەت چیایێ شێخ ئەو. سەرێ چیا یەنی شاخێ شێخ کۆنترۆل کری ئەو ساڵێن 1974 دە پەیمانێکی نابێنە سووریا و ئیسرائیلێ هەبوو ئەگەر ئەو شاخایە د کۆنترۆلی رژیما سووریا دەبێ لاکن وەکو بنیامین نەتەنیاهو سەرۆک وەزیر ئیسرائیل داخویان داخویانەیەکێ دەگوت ئەو کۆنترۆل کەتە بن کۆنترۆلا ئیسرائیلێ د و نەما پاش ڤەدگەرم لاکن ئەز بێژم د دەمەکێ نزیک دە ئیسرائیل وێ ژ خاکا سووریا دەرکەوێت تەنێ مەسەلی ئستراتیجیین چیاکە ئەو نقطێن لەشکەریش خوارە چێکێ بۆ پاراستنە خاکا خوە وەکو ئەو دبێژن تەبعەن ت کەس نەرینام تو تەهدید تنە ژ ئالیێ سووریا بۆ خاکا ئیسرائیل یا ژ سەر سینۆرێ ئیسرائیل ژ ساڵی 74 دە پەیمانە ئاشت پەیمانی نە ئاشتی پەیمانێکی شەڕ ڕاوەستا نابێنە سووریا و ئیسرائیلە چێ بوو ژ 74 دە حتا 2024 تقریبا 50 سال یەک خولە یەک گولە نەهاتە تەقاندن لەسەر سینۆرێ ئیسرائیل. ئەو دەمی ئەسەدی باو و ئەسەدێ لاو دە نەرینا من دەمی نها دە یەکجار یعنی ئەس تجاری کەس نکارێ شەڕی ئیسرائیل بکە. دبینم مەسەلاکی ئەولەکاریە بۆ ئیسرائیلێ کۆ سینۆرێ خۆ بپارێ. خۆی مامۆستا مەسعود یانی قسەیەک هەیە دەوترێ ئیسرائیل چۆ هەر شوێنێک پاشەکشە ناکا لێی یانی ئێستاش کە بەم چەندان کیلۆمەتر زۆرە هاتۆتە ناو عومقی سوریاوە، یانی پێت وایە هەروا بە ئاسانی پاشەکشە بکا یاخود نەخێر پشتێنەیەکی یاخود تەوقێکی ئەمنی دروست ئەکا ئەو کاتە دەمێنێتەوە لەو وڵاتەیا؟ مخابن یانی گاڤا گ دەولەت یانی ئەو دەولەت لاواز بە ئەو دەولەت حوکم لێ تنە بێ یانی تو رژیم لێ تنە بێ تو ئارتێشەکی نەتەوی گ خاکا خو بپارێزێ تنە بێ دەرفەتێ ددە هەموو تەرەفێن دەردۆرێ تەجریبەی کوردستان و عێراق هەیە تورکیا زیاتر 20 کیلومتر دەرباسی باکووری کوردستانی بوویە لە سووریا وەسا تورکیا نها دخوازێ 30 کیلومتر دەرباسی باکووری سووریا ببە یعنی ئەگەر 30 کیلومتر دەرباس بوو هەمی کوردستانە سووریا بکەتە بن دەستی کۆنترۆلی تورکیا دە مخابن رەوش ئەڤە یعنی تو قەوەتنە تو هێستنە گۆ لە بەرامبەری دەولەتا ئیسرائیلێ بسەکنە یان ژی چ دەولەتێ کو دخوازێ خاکین وەڵاتێ دن تێخە بن کۆنترۆلا خوە دە. رەوش مخابن ولۆ یە. تا چەند جەنابتان وەکو نووسەر و ڕۆژنامەنووسێک باوەڕتان بە یعنی خاریتەی ڕۆژهەڵاتی ناوەڕاستی نوێ هەیە کە بە تایبەتی ئێمە بینیمان لە کۆبوونەوەی ڕابردووی نەتەوە یەکگرتووەکان بنیامین ناتانیاهۆ ئەو خاریتە گەورەی دەرهێنا کە ئەمە نەخشەی نوێی ڕۆژهەڵاتی ناوەڕاستە. تا چەند ئەم گۆڕانکاریانەی لە سووریا هاتۆتە ئاراوە بەشێکە لەو نەخشە نوێی ڕۆژهەڵاتی ناوەڕاست مامۆستا مەسعود؟ بەلێ بەلێ نە دوورە نە دوورە نەخشی هەموو ڕۆژهەڵاتا ناڤین بێنە گۆرتن یانی وەک وون دزانن پشتی هەفتی ئۆکتۆبر 2023 لە غەزێ یانی تەقریبەن نەخشی خاکی فەلەستینێ هاتە گوهرتن لە لبنان لە باشوورێ لبنان ئیسرائیل دەرباس بوویە نها لە باشوورێ سووریا هێدی هێدی نەرینا من دە ئەڤ یانی ژ غەزێ دەست پێ کرا هاتە لبنان تێ سووریا ممکنە بچە عیراق و تورکیا و ئێران لە هەمی ڤان دەولەتانا هەمی بگەرە ئەو دەولەتێ کۆ سایکس پیکۆ ئەوانە پارچە کرن و مال بە مال نابێنا دو سینۆرەف چوون یانی ممکنە بێە گوهرتن ژ بەر 100 سالە دەرباس بوو لەسەر پەیمانا سایکس پیکۆ لێ ئەو کەسێ کو دەولەتا چێ دکن یان ژی سینۆرا دگوهرن وەک هûn dizanin dewletên navnetewî in super power di dinyayê de Amerîkayê, Brîtanyayê, Fransayê, Almanyayê, Îsraîlê dîsa dikarin sînor biguherin û nexşê van welata biguherin yanî. مەترسی چونکە جەنابت ئاماژەت بۆ دا یانی مەترسی ئەم ڕەوشەی کە ئێستا لە سووریا هەیە بگوازێتەوە بۆ عێراق و بۆ ئێران ئەمە ئەمە یانی تەوەقوعاتە یاخود دەبێ بگوازرێتەوە ئەم بابەتە بۆ عێراقیش یا بۆ ئێران بە هەمان شێوە؟ دنەریندا من دێ یانی سەرۆک وەزیرێ ئیسرائیلێ بنیامین نتنیاهۆ داخویا کرن di demekî berî niha de gotî hew kesên ku alîkariya Hemas dikin, Hizbullah dikin bera bizanibin şer li ber deriye wan e yan jî ew kesana wê wê têkevin vê tecriba ku li Sûriya çêbû, li Libnan û li Xeze çêbû. Di nerîna min de eger Iraq kontrolî grûpê xwe yê çekdar neke, bi taybet grûpên Şîî yê ku li dervî sînorê Iraq şer dikin, hatine Sûriya, çûne Libnan, mumkin e. چەند موشەکن ژ عێراقێ ئاڤێتنە حەتانی ئیسرائیلێ. ئیران وەک ون دزانن ئالیکارییا حیزبوڵڵا دکر. ئەو کەسانە چ کەسێ دەرباسی ڤێ قەیرانێ بوو نەرینان بدە و ژێ بخۆن یانی وەکو عقوبەتەکی وەکو ئەو کەسانە گۆ دەستدرێژی ل ئیسرائیلێ کرن ئیسرائیل دەستێ وێ باش درێژە قەوەتەکی مەزنە لە پاش وێ ئەمەریکایێ گەلەک دەولەتێن دنیایێ ژی لە پاش وێنە دکارن گەلەک یانی تەعدە و زەرەرێ بگینن ڤان دەولەتا. ئەما ئەگەر وان دەولەتانا، حکوومەتی وان دەولەتا، خەلکێ وان دەولەتا li xwe rawestin، li xwe nerînê xwe bifikirin، di xwe de bifikirin، di rewşa xwe yê aborî de، rewşa xwe yê civakî، siyasî، welatê xwe li pêş xin، bê got te'de li cîranê xwe bikin، li derdorê xwe bikin، nerîna min di wê demê ev şer, ev êrîş nagên erda wan e, xaka wan e. Ema eger îstimrar bikin û pêve biçin yanî dema ku îstimrar bike grûpên çekdar bi taybet yê Şîî li Iraqê yan jî li Îranê hetanî Efxanistan Zeynebiyûn û Fatimiyûn ev kesana derbasî xaka Sûriya bûn di bin navê şerê yanî diyanetî şerê taîfî li hundirê Sûriya Ew kesana hemî îro li Sûriya derketin û Sûriya rejîme hate xwarê li Sûriya. Nerîna min de ew tecrîbe mumkin e li Iraq jî çêbibe û heta li Îranê û li Tirkiye. باش. سەبارەت هەر بە ڕەوشی ناوخۆی ئێستای سووریا، یانی بەڕاستی ئێمە ئەمڕۆ بینیمان لە شاشەی تەلەفیزۆنەکان هەروەها لە ینی مۆبایل و سۆشیال میدیاکان ینی ئێستا تا ڕادەیەک تۆڵەکردنەوە لە بەرپرسانی باڵای ڕژێمی بەشار ئەسەد کە لە ڕابردوو دەستیان سوور بووە بە خوێنی یانی ئۆپۆسیۆن خەڵکی مەدەنی سووریا، تۆڵەیان لێ دەکرێتەوە و لەبەر چاوی خەڵکەوە تا ڕادەیەک لە سێدارە ئەدرێن. ئەم مەشهەدانە، ئەم دیمەنانە بە نێرینی تۆ یانی خراپ نییە بۆ دۆخی ئێستای سووریا؟ ئەو وڵاتە ناباتە یانی دۆخێکی قورستر لەوەی کە ئێستا تێی کەوتووە و تۆڵەکردنەوە بەردەوام بێ؟ Tu nikare dîrokê veşêre. Ev bû rejîma Sûriya. Bi rastî Sûriya welatekî li jor hebû, welatekî li jêr hebû. Ew welatê jêr hemû zindan û muteqelat û di destê muxaberatê Sûriya de û destê hêzên ewlekarî di hundirê Sûriya de. Ew resmana, ew wêneyana ku derdikevin îmro ji hebs ji zindanê Sêdnaya bi Edra ji şaxên ewlekarî bi ew Di nerîna min de gelekî derûrî ye û pêwest e bo pêşerojê Sûriya, bo meselê edela întîqalî, bo meselê ev ev tecrîbe tekrar nebe, dubare nebe li hundirê Sûriya. Lewra xelkê Sûriya divê bibînin ku rejîma dîktator çi bi serê xelkê xwe dikir. Ji bo vê yekê xelk di mecbûr in vên van dêmena bibînin, van rewşa yanî zelal bikin ji hev re. Ku rejîma berê diktator bû divê tecrîba diktatoriyetê ti carî neyê Sûriya careke din. Ev meselê hanî edela întîqalî mecbûr in wê gelekî qurbanî li Sûriya çêbibin. Mumkin e niha li gor agadariyê ji mer tên, hevalên me hene, dostên me hene, xelkên elewî têne kuştin li Laziqiyê û Tertûs. Berê ew ew mentiqê elewiyan e bi taybet ji ber tenê ku elewî ne. Yanî mumkin ew meseleyê dirêj bike lakin mecbûr e tu derbasî vê çarçoveyê bibe li tecrîbê wê li Iraq jî hebû dema Seddam Husên rejîma Seddam Husên daxil gelekî întîqam çêbû ji xelkên ku tenê ji eşîretî Seddam bûn yan jî ji bajarê Tekrîtê bûn yan jî ji derdorê Seddam in. Ew e mixabin heye. Hêvîdar im dirêj neke ev meselê întîqam û kuştina însanê sîvîl û însanê ku destî wî di kuştinê tune bû. Destî wî pak û paqij bû ji xwîna miletê Sûriya. Ema wekû edala întîqalî mecbûr in xelkê Sûriya derbas bibin tê de. Min jî wekû rojnamevan û wekû yanî çalakvanî mafî mirova Me agadarî giyan de gelek xelkan e. Me dixwazin bi rastî ev hikûmetê nêh li Sûriya çêbe, hikûmetê êsta taze tê damezrandin li Sûriya, ew leşkerê artêşê Sûriya divê bimînin di artêşê de. Wekû Iraq lê ne yê, wek tu dizanîn hakimê Iraq, hakimê eskerî Iraq di demê Amerîka de Paul Bremer helê ceyşa Iraqî kir, ew kesane hemû bûn grûpên îrhabî, terorîst ketin Iraqê de Dewlet el Îslam fil Iraq çêkirin, Ebû Mis'ab el Zerqawî giya wana, yanî rewş xera kirin. Eger tu bibînî ji nişkê de milyon însan. بێ کار بمینە، بێ ئیش بمینە، زارۆکێ وا برچی بن لە مالێ، مەجبوورن ئیش بکن بە تێرۆریستا رێ، بە هەموو کەسێ گۆ پەرا بدە وانا وان خواردنێ بدە وانا. بەلێ. بەڵێ. ئەمەوێت وەکو دوا پرسیار هەر لەسەر ڕەوشی کوردان لە ڕۆژاوی کوردستان بیکەم. یانی ئێستا کورد لە ئامادەکاریایە بۆ ئەوەی کە خۆی ئامادە بکا بۆ یانی سووریای دوای ئەسەد و بەشداریکردنی لە نووسینەوەی دەستوور، لە دامەزراندنی دەوڵەتیشی مەدەنی لەو وڵاتە بە هەماهەنگی لەگەڵ بەرەی تەحریرولشام و لایەنەکانی دیکەی ئۆپۆزسیۆن. بەڵام تا چەند پێویستە کە کوردانیش نێوماڵی خۆیان ڕێکخەن و تەبا بن و لە ئێستادا کۆنگرەیەکی نەتەوەیی و ئاشتەوایەکی گرنگ لە ناو ڕۆژاوای کوردستان ڕابگەیەنن بۆ هەموویان بە یەک دەنگ و بە یەک هێز و بازوو لە بەرامبەر یانی ئەم گۆڕانکاریانەی سووریادا بوەستنەوە. ڕاستی مەبەستی مە هەمیان ئەڤە ئەمە دخواست وەکی تەجریبا کوردستانا عێراقێ هەردوو یانی پارتین مەزن لە کوردستانا عێراقێ یەکێتی و پارتی چاوا گهیشتنە دەستەک بوونە دەستەک گهیشتنە هەڤ د گفتوگۆیەکێ دێ بەری رژیمە سەدام حسێن بکەڤێ. Me hêvîdarin yanî rêveberiya xweser Partiya Yekitiya Demokrat ene kesê bi rengekî kurdewarî, bi rengekî biratî bigihêjine hev, guftugoyê li gel hev bikin. Hema bi alîkariya birayê me li Kurdistana Iraqê çi ji aliyê Yekjîtî be yan ji aliyê Partî be eger pişekî fişar û zexte li ser wan kesa bikin da ku bigihêne emro, bigihêne wekû sîxetekî, wekû Meselakî bi yek dest, bi yek daxwaz biçine Dîmeşqê û doza mafê Kurdê Sûriya bikin. Mixabin yanî ene kesê rewşa wêna hîn ne zelal e, ne diyar e. Ji ber ew layekî, terefekî îtîlafî Sûriye ye û hetanî niha yanî tê tê têbînî yan jî tê Daxuyanî derneketine ji alî ENKS'ê de ku bixwaze nêzîkî Rêveberiya Xweser bibe. Tevlî ku Rêveberiya Xweser û yanî Qesede û Mesede, Meclisa Sûriya Demokratîk, wan bi çend mesaj rê kirin bo Heyet Tehrîrê Şam û bo hemû xelkê Sûriya daxwaza wan a ku Sûriyeke nû, Sûriyeke azad, Sûriyeke demokratîk bo hemû pêkhatiyên Sûriye çêbibin. Ve hêvîdar im înşallah ew kesana bigihêne hev bo xelkê Sûriya wa biparêzin hemû Sûriyan û bi taybet Kurdên Sûriya. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز مەسعود عەگۆ نووسەر و ڕۆژنامەنووس کە لە ڕێگەی سکایپەوە لە وڵاتی ئەڵمانیا لە بەرنامەی پانۆراما بەشدار بووی لەگەڵمان. سوپاس دەکەم. بەڵێ بینەرانی بەڕێز ئەڵقەی ئەمشەوی پانۆراماتان پێشکەش کرا. خواتان لەگەڵ.